لێکەوتەوە. لای خۆیانەوە خوێندکاران هیوایان خواست. باخی زیاتر بە پەروەردە و زانست بدرێت بەو پێی زانست کۆمەڵگە بەرەو ئایندەیەکی ڕووناک دەبات. بۆ زیاتر گرنجیدان بابواری پەروەردەی و بەرزکردنەوەی ئاسی زانستی خوێندکاران بە ئامادەبوونی لێپرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان. محەممەد عوسمان ئەندامی ئەنجومەنی نوێرانی عێراق باوکاری مەڵبەندی کەرکووک و کۆمیتەی شوان خەڵاتی ڕێزێنانی بەخشی خوێندکارەیەکەم و دووەمەکانی خوێندگەکانی سنووری ناحیەی شوان. وەکو یەشێک لە نوێرەکانی کەرکووک لە پەرلەمانی عێراق پێمان خۆش بوو خەڵاتی یەکەم و دووەمی هەموو خوێندکاران و ئەوانەی ئەم منتقەی شوان بکەین ناحیەی شوان بکەین کە زیاتر لە 50,000 کەس لە منتقانە ئەژێ و دیارە ئەمەش ئەگەڕێتەوە بۆ مەڵبەندی ڕێخستنی کەرکووک کە هەڤاڵ لێپرسای مەڵبەندی ڕێخستنی کەرکووک و کادرەکانی ئەو مەڵبەندە وە کۆمیتەی شوان ڕۆژگارێک بوو ماڵ بە ماڵ ئەگەڕان دەنگیان بۆ یەکێتی کۆکردەوە بە نەتیجەش ئێمە بووین بە نوێنەر بۆیە ئێمەش ویست لە ڕێی دیارێکی بچکۆلانەوە جارێکە بێن و خزمەتی ئەم خەڵکەوە بڵێن ئێمە ئێوەمان لەبیر نەچۆ لە شعوری ئێمە ئەژێن سنووری شوان قوتابخانەکانیان دیارە لەلایەن بەڕێز کاک حەمەسوود و شیوانی و جەنابی کاگاسۆ لێپرساوی مەڵبەندی دووی ڕێخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان و کۆمیتەی شوانەوە خەڵات کران خەڵاتەکان تایبەت بوو بە یەکەم و دووەمەکانی سەرجەم قوتابخانەکانی سنووری شوان کە خۆی لە 12 قوتابخانەدا جێگای ڕێز و تەقدیرە بۆ بەڕێزیان. ئەمەنگاوش خۆشحاڵی خوێندکارەکانی لێکەوتەوە و بە هیوابوون پاڵپشتیکردن و هاندانی خوێندکاران بەردەوام بێت تاکو پرۆسەی خوێندن زیاتر بەرەو پێشەوە بچێت. زۆر بەخێرازنی کاک حەمەسوود شەکەم و کاگاسۆ کە هاتوونە بۆ کۆمیتەی شوان و مەڵبەندی کەرکووک کە هاتوونە ئەم دیاریانە بەسەر ئێمەیە دابەش سوپاسی کاگاسۆ وەکەم لەگەڵ کاکە حەمەیە کە بڕۆ ئەم خەڵەتان بە ئێمە بەخشی و زۆر سوپاسیان دەکەم و هیوادانی بەردەوام سوپاسیان دەکەم کە ئەم دیاریان دا ئێمە خوێندکاران ئایندەی کۆمەڵگەیان بەدەستە. هاوکاریکردن و پێگەیاندنی خوێندکاری سەرکەوتووش هۆکار دەبێت بۆ بەدیهێنانی کۆمەڵگەیەکی تەندروست و باشترکردنی ئایندا. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. لە بەرنامەی زیاتر لە هەواڵی کەناڵی ئاسمانی کەرکووک فەریدە سەسەر لێپرسراوی سەنتەری لێکۆڵینەوە